کەرتێ دوو کەڕە بارەکرێیتر داهاتەکەی. پارەکەی بە بەرچاو خەڵکی یەرەوە. ئارە وەڵا جوان ئەیبینی. ئەو داهاتەی کە لێوە پەیای ئەکەن با بەشێکی هاوڵاتیشی تیا بێ چی تیایە؟ ئەچێتە گیرفانی کێ و کەس نازانێ حسابی ئەم مەسەلە چیە. شەش حەوت ساڵە بەڵێنێن و ڕاست نییە نایەن بە لایە. کۆمەڵێ خەڵک دەچن حەماڵێکن بە 7000 و 8000 و 2000 ئەو ئیسفادە کەی. یەعنی تەنیا سوودی مەرزی باشماخ بۆ حەماڵیەکەی کە خەڵکی ئێرەی بەڵێ. ئێرە قەزای پێنجوێنە، سەر بە پارێزگای سلێمانییە، ناوچەیەکی سنووری دەوڵەمەند و پڕداهاتە و هێڵی گەرمی بازرگانی نێوان کۆماری ئیسلامی ئێران و هەرێمی کوردستانە. لە پێنجوێنم، بە دوای پرسیارێکی زۆر سادەوەم، دەمەوێت بزانم پڕداهاتی و دەوڵەمەندی قەزاکە تا چەندە، خۆشگوزەرانی و ئاوەدانی و کاری بۆ دانیشتوانەکەی دەستەبەر و فەراهەم کردووە. داد، ئەو مەرزی باشباغە بۆ من ناوچەیە بۆ پێنجوێن سەرفەکرێ. کورم وەڵڵاهی نە سەر جا ئەگەر سەرفیشی نە وەڵڵا هەمووی هەر بۆن و بەرانە سەرفەکەی هەر ئەونەیە. داهاتەکە بۆ ئێرە سەرف ناکرێت تۆی باشباغ. نە وەڵڵاهی مامە گیان. هیچ سوودێکی لێ وەرناگرم بۆ. نە وەڵڵاهی بەس بۆنەکەی نەبێ هیچی لێ سەرف ناکرێ. باشە ئەو داهاتە زەبەلاحە نەبۆتە هەلی کار و ئانە بۆ ئێرە؟ گیان. ئەو داهاتەی ئەوێ هیچ هەلی کارێکی لێرە دروست نەکردووە چونکە نە وەڵا ئەوەتە خۆدی خۆ خۆ جوان خۆت بە ناوی ئاگەڕێ زانی داهاتەکەی کامەدا نە وەڵا ئەوە نەبێ نیوەی ڕاستی جادەکانی گڵە و نیوەی فەرعەکانی گڵە و ئیتر نە کۆنکرێتمان بۆ کرا و نە چیمەنتۆ و نە باخچە و نە هیچ شتێکمان بۆ نەکرا. هیچ سوودێکی نەبووە. نە بەخوا هیچ سوودی نییە. باش نە وەڵا. نە وەڵا حەماڵیەکەشمان ئەکەین حەماڵەکەشمان بە کارتە بێ کارتێکمان هێنێ و بەس ئەو نییە. ئەی حەماڵەکەش لێرە بە کارتە لە کاتێکا داهاتێکی زۆری لە ئارە بەخوا ئارە بەخوا هیچ ئێمە کارتیان ناوینێ حەماڵەکەش ئەکەین بە زەبری ئەو کارتە نەبێ دینارە پەیا ناکەین. داواتان کردووە داهاتی ئەو مەرزە سەرف بکرێ؟ جا برا خۆ داواشی کەی خۆ گوێ لێ ناکەی نارە وەڵا هەمووی داوا کردووە جا چوزانم وەڵا نازانم. داواشی کەی داهاتەکە سەرف کەن سەرف ناکەن بۆ ئێرە؟ سەرف ناکرێ نەوەڵا. نەوەڵا هیچی بۆ سەرم نەکرا. باشە داهاتێکی زۆری هەیە مانگانە ڕۆژانە؟ وەڵا قوربان بە هەفتەیەک کەرتێ دوو کەڕە بارە کرێیتر داهاتەکەی. پارەکەی بە بەرچاو خەڵکی یەرەوە. ئارە وەڵا جوان ئەیبینی. داهاتی مەرزی باشماخ لەم قەزایە سەرف ئەکرێتەوە؟ نا وەڵا سەرف ناکرێت. جادەبانەکانتان باشە؟ جادەوان ئەوە بێ بۆ خۆت بچۆ بیبینە. وەڵا بینیم. بینیت؟ بینیم. دە بڕۆ خۆت سەیری کە و بیبینە ئیتر ئەوە جادەوبانەکەیە و ئەو هەموو داهاتەی باشماخیش هەیە. بەڵام خۆ کە داهاتەکە قەیچێکا با ڕەحبێکی تۆزێکی سەرف کرێ بۆ پێنجوێن قەیچێکە بەڵام نییە. داهاتەکە زۆر زۆرە یانی ڕۆژانە، مانگانە، هەفتانە، ساڵانە داهاتێکی زۆر زەبەلاحە. بۆچی ئەم داهاتە یانی 1%ی چوزانم بەشێکی کەمی کە ئەتوانێت جادەوبانەکانی ئەم شارە لە ڕووی خزمەتگوزاریەوە هەلی کار بۆ ئەم شارە دابین بکات بۆ نایکەن؟ برای بەڕێزم ئەوە بێ بچی لە بەرپرسێک پرسیار کەی ئینا خۆ منێکی داماو. تۆ وەکو هاوڵاتیەک ئەمە ینی داهاتی شارەکەی خۆتە. داهاتەکە هەیە بەڵام بۆیە سەرفی ناکەن بۆ سەرفی ناکەن ئەویان نازانن مەگەرێتەوە بۆ خۆیان ئەنیا ئێمە چیمانە ئێمە ناوێ جادەوبانەکانمان بۆ چاکە ماڵیان ئاوا بێ ئەو داهاتەی کە لێوە پەیای ئەکەن با بەشێکی هاوڵاتیشی تیابێ چی تیایە بەڵام نییە ئەرەوەڵا. ئومێدتان هەیە سەرفی کەنەوە بۆتان ئەو پارە؟ ئومێد؟ بەڵێ. وەڵای زۆر زەحمەتە. زۆر زەحمەتە. ئەی زۆر زەحمەتە ئومێد چۆن ئایسە نەکراوی سەر چۆن لەمە دوایە ئومێدی چی پێ بێ ئەبێ ئومێدی چی بێ؟ باشە دوو مەرزتان هەیە مەرزی سێرانبەن مەرزی باشماخ چەندین مەرزی لاوەکی تایە بۆچی جادەبانەکانتان بەم شێوەیە ئاستی خزمەتگوزارەکان خراپە ینی هەنێک پرۆژەیە لەم شارەیە ڕاگیراوە ئەسڵەن. وەڵاهی براکەم نازانم ئەوە هۆکارەکەی چییە هۆکارەکەی ئەوە گەڕێتەوە لای خۆیان خۆ ئەوان ئەتوانن هەموو شتێ بکەن ئەتوانن هەموو شتێ بکەن بەڵام ئایا نایکەن بۆ نازانم نازانم بۆ نایکەن ئەنا خۆ توانەوە بەسی لەلایەن چییە پارەیە و داهاتە و تێی ئەچێ و ئەشوانن سەرفی کەن بەڵام. باشە لە کاتی حەملەی هەڵبژاردنا زۆر بەڵێن ئەدرێ بەم شارە کە ئەمە ئەکەین ئەوە ئەکەین شارەکە وا لێ ئەکەین هیچ کراوە؟ ئەو بەڵێنێکی هەر سارد و سڕە ئەو بەڵێنە هەر لە کۆن و هەر هەبووە ئەو بەڵێنە ئەدەنی تا هەچ کەس بێتە سەر تەخت و پلە و پۆست ئەو بەڵێنە ئەدەن بەڵام دوای هینەکە جێ هیچی جێبەجێ ناکەن. جادەبان کوا؟ کامەیە جادەبانەکەی؟ نەوەڵا برا جادەبانەکە ئەوەی کە چاوەتی وێرانە. جادەمان بۆ خێرەکەن ئینشەڵا. نەوەڵا ئەپرسم بەڵێم ئەو داهاتی ئەو داهاتە باشە باشە ئەو داهاتە زەبەلاحی کە لە باشماخەوە دەسەکەوێ ڕۆژانە مانگانە ساڵانە لەم لەم شارەیە سەرفەکرێتەوە چکە هی پێنجوێنە. کەمتر ئەکرێتایە فەقەت ئێمە نۆ دانە دێین جادۆبانمان نییە خراپ بووە لێپتراوێ نییە ئەمانوێ ڕاستە جادەکەمان ڕێک بۆ قیرکەن هەتا ئاخر دێکە بڕوات. ئاخر مەرزەکەتان باشماخ دنیایە داهاتی هەیە. باشماخ باشماخ نییە ئەو لای. باش ئەزانم دنیایە داهاتی هەیە لە سنووری پێنجوێنان ئەمە ئی پێنجوێنە ئەم داهاتە لە خزمەتی ئەم شارەیە سەرف ئەکرێ؟ نازانم لەوە ناچێت نازانم نازانم. باشە لە سنووری دێکانی ئێوەیە گوندەکانی ئێوە سەرف ئەکرێتەوە؟ نا دێ ئێمە لای ئێمە خەریکی حەیوان نارین خەریکی فەلاحەتین خەریکی قوڕبەسەرین خەریکی داماوی خۆمانین دەست خڵشاو قاچ خڵشاو هیلاک ماندوو خەریکی ئاوانین جادەکەشمان تەواو وێران بووە بەڕاستی ئەو جادەمانە هیچی بۆ نەکراوە شەش حەوت ساڵە بەڵێنێن و ڕاست نییە نایەن بەلایە. بەڵێنێکی زۆر دراوە لە کاتی حەملەکانی هەڵبژاردنە کە داهاتی ئەم قەزایە مەبەستمان سنووری باشماخە سەرف ئەکرێتەوە لەم قەزایە لە ئاوەدانکردنەوەی قەزاکە لە پرۆژەی خزمەتگوزاری هیچ لەوانە بینیوە؟ نەوەڵا بە حەیاتی 2% دیناریش بۆ شارەکەی خۆمان مەسەرف ناکرێت. بۆ؟ ئەی ناکرێ و تەواو چیە؟ خۆ بە دەست من و تۆ نیە بە دەست خۆیانە مامە. یانی شادەمارێکی گەورەی داهاتە بۆچی سەرف ناکرێ؟ هۆکارەکەی؟ بۆچی ناکرێ؟ سەبەب لەبەر چی ناکرێ بەس پێم بڵێ. یانی ڕەنگە پارێکی ئەو نەشی تێ نەچێ داهاتی ڕۆژانەش زۆر زیاترە لەوەی کە پێویستەکانی ئەم قەزایە پڕکرێتەوە. ناکرێت. داهاتی مەرزی باشماخ بۆم شارە سەرف ئەکرێتەوە لە ڕووی خزمەتگوزاریەوە لە ڕووی هەلی کارەوە گەنجەکانمان چی ئەکەن؟ سەرف ناکرێت کاکە ئەوە هەمووی قیر و جادوبانەکانە کە ئەیبینیانەوە بڕۆ خۆرە هەمووی وێرانە. باشە خەڵکی گەنجی ئەم ناوچەیە بە چیەوە خەریکە؟ گەنجی ئەم ناوچە بە فەلاحەتیەوە مەشغوڵە. باشە دوو مەرزی نێودەوڵەتی تیایە مەرزی باشماخ و سەیران بن لەگەڵەوە زیاتر لە 15 مەرزی لاوەکی تیایە چۆنە گەنجەکانەوە بێکارن لێرە؟ خاڵۆ لەوێ ئیشەکەی تیا نییە پێچەکەی بارەکە ئەو نەنییە ئەو لەبەرەوە کابرا چێت تا ئێوارە 500 هەزار پەیا کەم خۆم لێ بوو لە مەرزی سەیران بەند بوو. باس لەوە ئەکرێ کە ئەم قەزایە داهاتی مەرزەکە بۆ قەزاکە سەرف ئەکەنەوە لە ڕووی خزمەتگوزارییەوە لە ڕووی جوانکردنی شارەکەوە بڕواتان بەم بەڵێنانە هەیە؟ باوەڕ ناکەم. جێبەجێکراوە پێشتر. ئێمە وتانە نەوتیان دوێنێ یاونێ 104 هەزار دەنێ بەساودین نەوت بۆ ناردن. بڕواتان بەو بەڵێنانە هەیە کە پێشتر پێیان باوەڕ ناکەم ناوەڵا باوەڕ ناکەم. هیچ. هیچ. مەرزی باشماخ ئیسفادەکەی چییە؟ کۆمەڵێ خەڵک دەچن حەماڵێکن بە 7000 و 8000 و 2000 ئەو ئیسفادەکەی. یەعنی تەنیا سوودی مەرزی باشماخ بۆ حەماڵیەکەی کە خەڵکی ئێرەی بەڵێ. بەس حەماڵیەکە؟ هەر ئەوەیش. ئێ و داهاتی کە هەیەتی؟ وەڵا ئەوە خوا ئەزانێ نازانم. ئێوەش نازانن. باشە بارێکی زۆر تەنکەرێکی زۆر لەم شارەوە تێپەڕێ چێتە مەرزی باشماخ لێوە چێتە کۆماری ئیسلامی ئێران بەم شارەیا تێپەڕێ ئەو داهاتە زەبەلاحە بە بەرچاوی خۆتانەوە ئەبرێ هیچی بەم شارە سەرف ناکرێ؟ وەڵای خاڵۆ خۆت پرۆژەکانە بینی جادەکەی ئێوە بینی دەبێت تا ئەگەیتە ئێرە دە شاهدمان بێنی وایە وانی ئێ تۆ شتەکانێ دیارە وەڵا هەرچی بکە. لە ڕووی هەلی کارەوە توانیویەتی لە ئاستی پێویستا بێ؟ نا. بەڵێنی زۆر دراوە بەم شارە کە ئەم شارە داهاتی بەشێک لە مەرزی باشماخ بۆ شارەکە سەرفەکرێتەوە لە ڕووی خزمەتگوزاریەوە لە ڕووی پڕۆژەکانەوە لە ڕووی ڕێگەوبانەوە لە ڕووی هەلی کارەوە هیچ لەمانە جێبەجێ کراوە لە ڕابردووە؟ نا. بۆ ئەم هەڵبژاردنە بڕواتان هەیە؟ نا. قوربان خوا قوتان با. ئەنێ کولێرەی جوانتان داناوە مشتەریتان چۆنە؟ سپاس بۆ خوای گەورە لەم وەرزا باشین. باشە باشە داهاتی مەرزی باشماخ داهاتێکی زۆری هەیە بۆم قەزا سەرفەکرێتەوە لە ڕووی خزمەتگوزاریەوە؟ بە هیچ شێوەیە هیچ شتێکی بۆ ئێرە نییە. بە هیچ شێوەیە؟ بە هیچ شێوەیە ئیلا تەنکەر و تەپ و تۆز و نەگبەتیەکەی نەبێ هیچ خێروبێرێکی بۆ پێنجوێن نییە بە هیچ شێوەیە ئەوە جادەیەکە هەر جادەی بۆ خۆی کراوە ئەم بەرزەلاقی ئەوە شەش حەوت ساڵە خەریکی جادەیەکی چەند ینی شتێکی زۆر کەمە زۆر کەم یعنی ئەم هەموو داهاتە یەتە دەرەوە لەم مەرزە کەس نازانێ بۆ کوێ ئەچێ ئەچێتە گیرفانی کێ و کەس نازانێ حسابی ئەم مەرزە لە کوێ. نەوەڵا بە هیچ شێوەیە خاڵە داهاتی مەرزی باشماخ و سێرانبەریش هیچی بۆ ناو پێنجوێن سەرف نەبێ کەس نازانێ ئەچێتە گیرفانی هیچ کەسی. باشە لە کاتی حەملەی هەڵبژاردنا بەڵێنێکی زۆر ئەدرێ لەوەی کە ئەم داهاتی ئەم مەرزە بۆ پێنجوێن سەرف ئەکرێتەوە لە ڕووی خزمەتگوزاریەوە هیچی بینیوە پێشتر؟ خاڵۆ هەر بەڵێنە و هیچی تر. بەس درۆ دەلەسەیە بەس قسەیە و درۆ دەلەسە وەعدەیەن بە خەڵک بە درۆ هیچ. دوای ئەویشە هیچ تر نییە ناوەڵا. باشە داهاتەکە زۆرە بۆ نایکەن؟ خاڵ و داهات وەڵا ئیتر چەند حودێکە لەم مەرزانە بوون بە مافیا و حاشا حازری بوون بە کۆمپانیایەکی گەورە و زەبەلاح و چەتەیی لەو مەرزاکەن و تەواو. ئیتر خەڵکی فەقیر و هەژاریش ئا ئەوەتا خزمەتگوزاریەکەی پێنجوێن ئاوەیە کە ئەیبینی بڕواکە دە ساڵ لە 2002ەوە 14 ساڵەکان بستێ قیر لەم پێنجوێنە نەکراوە ئەم هەموو کۆڵان و گەڕەکانە حیچی هەمووی خۆڵە و قوڕە و بارانە بارە قوڕە لە ئێستەیا خۆڵە جادەوبانی حەل نییە حیچ شتێک یعنی حیچ نا وەڵا بە حیچ شێوەیە داهاتی مەرزی باشماخ و سێرانبەرجی هیچی بۆ بۆ پێنجوێن سەرف ناکرێت کەس نازانێ داهاتەکەی بۆ بۆ کوێ ڕۆ کەس نازانێ نا وەڵا برا. دڵنیان بۆ ئێرە نیە داهاتەکەی. وەڵا بە حیچ شێوەیەک نا وەڵا بەس بەڵێنیش بن هەر هەمووی درۆ دەلەسێ هەر ئەونەیە بۆ بانگەشەی هەڵبژاردنە خۆیانی پێ بەرزکەنەوە و کۆتایی حیچ درۆ دەلەسە ئەکەن هەر هەمووی درۆیە نا وەڵا ئەسڵ و ئەساسیشی نیە. دە ساڵ پێش ئێستا بڕیاری حکومەت دەرچوو کە ئەم جادەیە بە دوو side بکرێ وایە وان نیکوانە وەڵای من لام سەیر بوو کە ئێستا دوو side نەکراون چونکە دەمێکە نهاتوو بۆ پێنجوێن ئێ باشە ئەم لەقال ئەم پێنجوێنە قوربانی داوە باشە ئەم پێنجوێنە دوو مەرزی نێودەوڵەتی لەسەرە شاڕێی ئەو دوو مەرزەیە کە مەسەن جمهوری ئیسلامی ئێران بە کوردستان دەبەستێتەوە بە سەتا پێنجی داهاتی ئەو ڕۆژانە ئەوانەی کە پەیدای دەکەن دەیانتوانی ئەم ڕێگایە چاکەن هەندێک خزمەتگوزاری ئەل لە خەر کاکە بۆ خەڵکەکە ناکە ئەو تانکەرە دزیانەی ئەو بارە قاچاغانەی کە دەیبەن بۆ ڕێگاکەیان بۆ ئەیە چاکەن بەڵام نازانم بەڕاستی بڵێم چی. بە دانپێدانانی خۆیان دە ساڵ پێش ئێستا حکوومەت بڕیاری چاککردنی شەقامەکانی پێنجوێنی دەرکرد، بەڵام دوای ئەو مێژووە دۆخی خراپی شەقامەکان وەک خۆی ماوە، ئەوەی کە وەکو خۆی نەماوە دەسەڵاتدارانی ئەو سەردەمەن ئێستا لە بەرگی ئۆپۆزسیۆندا خۆیان حەشارداوە و هەمان گلەیی خەڵکی شارەکەیان هەیە. خەڵکی ئێرە زیاتر بە چیەوە مەشغوڵە گەنجی ئێرە؟ وەڵا بە ئیشی دەشتە. ئیشی دەشت. ئەرێ وەڵا. باشە مەرزی باشماخ هەیە؟ هەلی کاری بۆ ئێوە نەڕەخساندووە؟ نا وەڵا. باشە پارکێک شوێنێکی تایبەت بە گەنجان هیچ شتێک نییە لەم شارەیا بۆ ئێوە؟ با هەیە. کوێ وەکوو؟ باخچەی لازۆ ئەوانە لێ دانیشین. هەرەوە. هەرەوەیە؟ ئەرەوە. باشماخ بۆتە سەرچاوەیەکی کار و داهات بۆ ئێوە؟ نەوەڵا. هیچ؟ هیچ. باشە لە کاتی حەملەی هەڵبژاردنا بەڵێنێکی زۆر ئەدرێ کە گەنجەکانمان ئەخەینە سەر کار، داهاتی مەرزی باشماخیان بۆ سەرفەکەینەوە بۆی کە کار بکەن، ئیش بکەن، شوێنی تایبەتیان هەبێ، بڕوا بەم بەڵێنانە ئەکەی؟ نەوەڵا. بۆ؟ وەڵا ئیتر بڕوای پێ ناکەم. پڕ داهاتی و دەوڵەمەندی پێنجوێن تەنیا نیعمەتێکە کە دانیشتوانی ناوچەکە لێی بێ بەشە و خەمێکی قووڵە کە ئەوان بڕوایان نییە بە بەڵێنی بانگەشەی هەڵبژاردن و قسەی دەسەڵاتی سیاسی و ئیداری سنوورەکە بڕەوێتەوە. ئەمان تەنیا بۆیان هەیە لە دوورەوە سەیری کاسەی پڕی شارەکەیان بکەن کە بە بەرچاویانەوە خاڵی ئەکرێ و ئەبرێ. ئەو داهاتە زۆرە هەیە لە مەرزی باشماخە بۆ ئەم جادە و بان و خزمەتگوزاری و هەلی کاروانە ئەوە بێ. ئەوە هەر بەشی ئەو حوتە گەورانە ئەکا. بەشی ئەوە ناکا. بەشی ئێمە ناکا بۆ فەقیر نییە. باشە داهاتەکە زۆر زۆرە ڕۆژانە مانگانە هەفتانە. خۆ گەر یەکێ کوێر نەبێ ئەیبینێ ئەوە کە کوێرە نایبینێ. ئەرێ وەڵا ئەوەنە زۆرە بەشی سێ چوار حکومە دەکا کە بەخێوی کە. ئەی بۆچی بۆ ئێرە سەرف ناکرێ؟ ئاخر ناڵم بەشی ئەو حوتە گەورانە ئەکا هەتا ئەوانە بمێنن لەسەر حوکم ئێمە وە حاڵمان ئەبێت کە ئەوانە ئیشەڵا تیا چوون ئەو وەختەی ئەمجا ژیانمان باش ئەبێت. باشە بەڵێنێکی زۆر ئەدرێ لە هەڵبژاردنا داهاتی ئەم شارە بۆ ئەم شارە سەرف ئەکرێتەوە باشماخ و ناوچە با بڵێین مەرزەکانی ئێرە. ئینسان کە درۆی پێ عەیب نەبوو هەموو شتێک ئەکا. کە بەلایەوە عەیب نەبوو درۆکردن وەعدەیە وەعدی درۆیە ئەڵێ واکەم وا ئەو ئیشەتان بۆ ئەکەم نایشیکا درۆکە نەوەڵا نایکەن. بڕواتان نییە لە پێشترا بەڵێنە پیاون کە داهاتی ئەم شارە بۆم شارە سەرفەکرێتەوە؟ بەرە وەڵا بەس ئێتر ئەگەر دوور لە ڕوێ ئێمە گە حەیامان ببێ ئێتر بەسمانە. باشماخ داهاتی زۆرە ئیتر خۆ قسەی خەڵکە بێ. ئاخر سەرفەکرێتەوە لێرە سەرفەکرێتەوە سەرفەکرێتەوە لە کوێ سەرف لەو جادەوان و شتەیە سەرف ناکرێتەوە با فەقیری قسە عەرز کەم ئەو بردێکمان هەیە لێرە 100 مەتر 100 مەتر. تەنها 100 مەترە وە سێ ساڵ چوار ساڵە پێنج ساڵە ئەو پردە ئەوە تا لێوە قیر نەکراوە ئەو خەڵک ڕۆژە هەزار سارە بێرا ئەڕوا تەقوهوڕ بەو سەر گڵ و خۆڵ و بەردوەیە قیریان نەکردووە کاکە ئەمە باش ئەمە ئەو داهاتە لە ڕێگەی باشمان خەڵک ڕێگەی پێنجوێن چەمیش لێر نازانم سلێمانی نازانم کوێ ڕێگەی هەموویاتی هەموویەتی یەک دیناری تا خەرج ناکەنەوە تا بەخوا سێ ساڵ چوار ساڵە وایە کاکە ئەو خەڵک سارەی هەڵوەشا کاکە خەڵک وای کرد نازانم چی بەسەرا نەوەڵا چاک ناکرێ بە حیاتی بۆی بۆی سەر ناکرێ ڕۆژ دوو ڕۆژ ئیشی لێ یەکەن و دوو مانگە وێست ڕۆژ ئیشی لێ یەکەن و مانگێک وێست. لە ڕووی خزمەتگوزاری گشتیەوە هیچ هیچ کراوە یانی ئەو پارەی و مەرزە سەرف کراوە؟ پارەی و مەرزە خۆی ماگامان لێی نیە نازانین سەرفەکەی یان نا نەوەڵا نەوەڵا هیچ وا سەرف نەکراوە. خەڵکی ئەم ناوچەیە سوودیان لێ وەرگرتووە، هەلی کار لێرە باشە، گەنجەکانمان خەریکی چین، خەریکی ئیشن لە مەرزەکەیا چی ئەکەن یان؟ گەنجەکانمان زانن خەریکی چین، خەریکی تەماتە ئەکەن لەو دەشتەی هەموو ساڵێ بە 20 ملیۆن قەرز ئەیەنەوە بۆ ئەم بازاڕەی، هەموو ساڵێ بە 10 ملیۆن قەرز ئەیەنەوە بۆ ئەم بازاڕەی، هەموو ساڵێ بە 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 قەرزێکی زۆر ئەیەنەوە بۆ ئەم بارەی بازاڕەی تەماتەکان پارە ناکا، ڕزقەکان پارە ناکا، کە لەگەڵ کەوتە پارە ئەچن لە ئێران و مەسولەکان سارەی تایبەتیان هەیە. سارەی تایبەتیان هەیە، ئەو سارە تایبەتانە تەماتەیەنن، شووتیەنن، نازانم چیەن، بۆ خۆی ئەگەر ڕۆژێ پارە بکا، ڕۆژی دوایی شەقێکی تێڵێن بۆ خۆی کابرا بێ هەڵی ڕێژێ. تۆ ئەو دەشتە تماشای کە بزانە تەماتە چی لێ هاتووە لەو دەشتەیا کاک. ئا ئەوە ئەوە واریاتەکەیەتی. سوودی نییە هیچ. وەڵا ئیتر خۆ سوودیشی لێ بینێ کابرا بەس بەخوا نە بەخوا هیچ سوودێکی نییە دە بەخوا بەخوا ئەم ساڵی ساڵی ئەم ساڵ نیوەی خەڵک قەسەم بەخوا پەلاتی تەرک ئەکا نایکات هەر نایکا ئەڵێ نایکەم با بەخۆ کابرا 20 ملیۆن هێنێ بۆ دوکاندارێ لەویا 20 ملیۆن لێ سێنم مەسرەفی تەماتەکەی دە نەوار تەماتەی کرد و مەسرەفی تەماتەکەی دە دەرناهێنێ نە بەخوا دەری نایە زەرەر دەکات چۆن دەیکات نایکات. باشە لە کاتی حەملەی هەڵبژاردنەوانەیە لە بانگەشەی هەڵبژاردناین دنیایە بەڵێن ئەدرێ بەم خەڵکی خەڵکی ئەم شارە کە داهاتی ئەو مەرزە لە شارەکەیا سەرفەکەینەوە لە خزمەتگوزاری جادەوبان لەو پڕۆژانەی کە وەستاون لە پارک و هەنێک پڕۆژەیە لێرە وەستاوە ئەوانەت بینی؟ بەڵێ شوقەی لێ و شتی لێ بەخوا من ئەوە تەوام لێرە هەر ئەبینم نە پەنجەرەی تایە و نە درگای تایە و نە چاکراوە هیچی هیچی چا نەکراوە نازانم. داهاتی ئەو مەرزە باشماخ داهاتێکی زەبەلاحی هەیە بۆ ئێرە سەرف ئەکرێ؟ چی نەوەڵا بۆ؟ وا بە دەست مایەدارەوە سەرمایەدار ئەیخوا سەرمایەدار بۆ فەقیر نییە کابرا هەیە معاشی مانگێ ملیۆنێ وەرەگرێ چێ لەوێ مەرزەکەی هەیە دوکانەکە هەیە زەویوزارەکەیشی هەیە. ئەو داهاتی کە ڕۆژانە و مانگانە ئەو داهات هەیەتی ئەو داهاتە لەم قەزایە سەرف ئەکرێتەوە نەوەڵا کامە سەرفە نەوەڵا. بێ بە ناو ماڵەکان ئەگەڕێ. لە ژێر ئەو لەوحە هەتا ئێوارە من ئارەق ئەڕێژم. کەوتە زمسانیش هەتا ئێوارە هەڵەکووڕێم لە ژێریا بۆ سەرما. ژیان ئا بەوە ئەڕوا بە لەوح لە ژێر لەوحە. سوودتان لەو داهاتە وەرنەگرتووە ئێوە نە بەخوا نە بەخوا نە بەخوا تەمەنم ئەچێ بۆ دەورەی 90 ساڵ 80 ساڵە بێ یەشتا بایی ئەو دنکە تەزبیحە من لە سەیرانبەن و باشماغ ئیستیفادەم نەکردووە. دەی ئیستیفادە کە بۆ من نەبێ چۆن ئەبێ گۆرانی بە باڵایە بخوێنم؟ خۆزگا بە ناو ماڵەکانا گەڕای بزانێ وەعزی ئەو ناو ماڵانە چۆنە. باشە بۆ ئەم شارۆنە بێ خزمەتگوزاریە لە کاتێک ئەو هەموو داهاتە هەیە؟ ئاخر نایکەن خۆیان ئەیخۆن خۆیان ئەیخۆن ئیسە تۆ پارەیە لە گیرفانی خۆتا بێ بەش منی لێ نەدەی من ئیستیفادەی لێ ناکەم. ئێوە بەرپرسیارێتیە بۆ چی نایکەن بۆ ئێرە؟ جا کێ بیکا؟ کێ بیکا هەتا خۆیان گیرفانیان پڕ بووە بە ئارەزووی خۆیان. لە کاتی هەڵبژاردنە هەڵبژاردنەکانی پێشوو ئەم هەڵبژاردنەش بەڵێنێکی زۆرە درێ کە داهاتی ئەم ناوچەیە کە داهاتێکی زەبەلاحە بۆ خەڵکی ئەم ناوچەیە سەرف بکرێتەوە لە خزمەتگوزاری لە پڕۆژە بۆ نایکا؟ وەڵا نایکا. ئاخر بۆ؟ وەڵا لەبەرئەوە ئەڵێ قەیناکا خۆم ئەیخۆم و بەش ئەوان نا. دەسەڵاتی ئەم شارەی چی کردوو بۆی ئەو پارە بێتەوە ئێرە؟ نەوەڵا. بڕۆ خۆزگا لە باشماخە بی چەنێ نەوتە ڕواتە ئەو دیوە مەگەر خوا عادەتی بزانێ دەی کامە داهاتەکەیەتی شەدەوەیە بۆ شارەکە شەدەوەیە بۆ میلەتەکە. بۆ شارەکەی بینی؟ نەوەڵا نەبەخوا نیە نەبەخوا هیچم نەبینیوە ماوەیەکە ئەوە خەریکی ئا ئەمن لێرە ئەڵێ کەن بە خانوو ئەوە نەبێ ئیتر هیچ گوزەرینێکی تارینێکی بۆ نەکراوە نەوەڵا. نیگەرانی دانیشتوانی پێنجوێن بردمیانە ڕێگای سەرەکی مەرزی نێودەوڵەتی باشماخ. ئەمە ڕێگای سەرەکی مەرزی نێودەوڵەتی باشماخە. کە پێنجوێن باشماخ، هەروەها باشماخ سلێمانی، هەروەها زۆرینەی گوندەکانی پێنجوێن لەسەر ئەم ڕێگایەیە. ئەم ڕێگایە ڕۆژانە، ساڵانە، مانگانە. داهاتێکی زەبەلاح بۆ سنووری ئیدارەی سلێمانی پەیا ئەکات، بەڵام ئەمە ڕەوشی ڕێگاکەیە. با بزانین هاوڵاتیان لەسەر ئەم ڕێگایە چی ئەڵێن. لەم جادە ئیتر سەیارە نە پێشی کامێنێ حەمی هەڵوەشاوە خەڵک تەپ و تۆز دەچێ بەسەریا داهاتی ئەم مەرزە بەس بۆ گیرفانی خۆیان. لە کەیەکەوە خەریکی ئەم جادەیەن؟ وەڵا ئەمە چوار ساڵە خەریکی ئەم تۆزە جادەن لێرە ئەم تۆزە. باشە پارە نییە داهات نییە باشماخ خۆ داهاتێکی زەبەلاحی هەیە. کورە چۆن پارە نییە حەموو ڕۆژێ یەک مێک زەمینە بارێکەن لە پارەی باشماخ. بە بەرچاوی ئەو خەڵکەوە. بە بەرچاوی ئەو خەڵکەوە لە بانقەکەی بەنە بۆ سلێمانی. هاتوچۆکردنی بەردەوامتان لێرەیە؟ ئارە وەڵا بۆ سلێمانی زۆری ڕووی مەست بەخوای گەورە زۆر ناڕەحەتە جادەکەمان. باشە ئەو داهاتی مەرجی باشماخە بۆ ئێرە سەرف ئەکرێتەوە لە جادەکان؟ چاڵ و چۆڵی زۆرە چاڵ و چۆڵی. نا بەخوا جا سەرف کرایەتەوە وانەیە بوو. ئەم ئەم جادەیە بەرزی باشماخی لەسەرە لادێکانی پێنجوێن هەمووی و شارەکانی تر بۆچی چاک ناکرێت؟ وەڵی پرم لە بۆچی چاک ناکرێت وەڵی جا پاران تیا سەرف کرا چاک کرا. خزمەتی نییە خزمەت داهاتە زۆری تای بەس خزمەتی نییە. وەڵا خاڵۆ سەرف ناکرێ. بۆچی سەرف ناکرێ؟ لەبەرئەوەی بەشی خۆیان ناکا. بێ سەرپەرشتیارین و تەواو. وەک وەک وابێ ڕانەبێ بیکەی بەو هەردەیە ئەم خەڵکە وایە. داهاتی ئەو مەرزە بۆ ئێرە سەرف ئەکرێ؟ یەک شتیشی سەرف ناکرێ. بۆ نایانەوێ؟ پارە یەک ڕۆژی بەسە. پارە یەک ڕۆژی بەسە. یەک ڕۆژ داهاتێکی. هەر بۆ هەموو ناو پێنجوێن هەتا ملەکەوە بەشی یەک ڕۆژی بەسە. باشە داهاتێکی زۆر و زەبەلاحی هەیە ڕۆژانە مانگانە هەفتانە ساڵانە بۆچی بۆی سەرف ناکرێ؟ وەڵایی برا جوانەکەم ناڵێم بەشی خۆیان ناکا. تا چەند ئەمە کاریگەری کردوە سەر خاو بونەوەی ئیش و کارەکان لێرە؟ وەڵایی هەموو شتێ هەرچی سەیارەمان هەڵوەشاوە سێ ساڵە ماقولە 500 مەتر نابێ بۆمان چا ناکەن. چوار ساڵە لە عینادیا چان. خۆم بە شێوەیەکی ئەزموونی ئەو ڕێگایانە تاقیەکەمەوە کە ئەچنە سەر مەرزی نێودەوڵەتی باشماخ بۆی کە زیاتر لە موعانات و دۆخی ئەو شۆفێرانە تێبگەن کە بەردەوام لەم ڕێگەیەوە هاتوچۆکەن ئەم ڕێگەیە تەنیا مەرزی باشماخی لەسەر نییە ئەو گوندانەشی لەسەرە کە لە سنووری قەزای پێنجوێنە کە ژمارەیان ئێجگار زۆرە زۆرینەی گوندەکان ئەکەونە سەر ئەم ڕێگایە. حکومەتی هەرێمی کوردستان بڕیاری لامەرکەزیبوونی پارێزگای سلێمانی دەرکرد بۆی کە دەسەڵاتەکانی لە دەست خۆیان بێت هەر داهاتێکی هەبێ لە سنووری پارێزگای سلێمانی لە ناوچەکانی سنووری پارێزگای سلێمانی بە ناحیە و بە قەزاکانیەوە ئەو داهاتە لە پێداویستی و پێویستیەکانی ئەو ناوچەیە سەرف بکەنەوە لە پرۆژەی خزمەتگوزاری لە ڕێگەوبان و هەر پرۆژەیەکی دیکە کە ئەو شارە خۆی پێویستی بێ نەگەڕێنەوە ئەنجومەنی وەزیران. لە دوای ئەم بڕیارە ئەمە دۆخی ڕێگەوبانەکانی یەکێکە لە دەوڵەمەندترین قەزاکانی کوردستان کە دوو مەرزی لەسەرە مەرزی سەیرانبەن و مەرزی باشماخ مەرزی سەیرانبەنیشە لەسەر ئەم ڕێگایە و چەندین مەرزی لاوەکی دیکە کە شادەماری داهاتن بۆ سنووری پارێزگای سلێمانی بێجگە لە جادەوبانەکان. پڕۆژەکانی ئەم شارەش ڕەوشیان دۆخیان باشتر نییە لە دۆخی جادەوبانەکە. نیگەرانییەکان زۆرن، نەک تەنیا ڕێگەوبانەکانی قەزاکە، بەڵکو چەندین پڕۆژەی دیکە ماوەی چەندین ساڵە بە تەواونەکراوی بەجێهێڵراون و سیما و جوانی شاریان گۆڕیوە. پێنجوێن ناوچەیەکی دەوڵەمەندو پڕ داهاتە، جیاواز لە هەموو ناوچەکانی دیکەی هەرێمی کوردستان. ململانێ سیاسییەکان لەسەر ئەم ناوچەیە و داهاتەکەی جیاوازە لە هەر ناوچەیەکی دیکە، ڕۆژانێک پێی وترا پێنجوێنی سەوزپۆش یاخود پێی وترا پێنجوێنی هەمیشە نیلی، ئێستا لەنێوان بەرداشی ئاراستە سیاسیە جیاوازەکاندا ئەم شارە خەریکە بێتە قوربانی. سەرجەم ئەو خزمەتگوزارییانەی بۆ هەر شار و ناحیە و قەزایەک پێویستە لە قەزای پێنجوێنا نییە و بەدی ناکرێت.